اگر ئێستا چووی نەدەرێ شێرەك ڕێی پێگرتبووین شێرەك ماندیت لە ناکاو لەسەر ئەو جادەی پێش ئێرە چ دەکەی برای بەڕێزم خوشی بەڕێزم دوو پێمان هەیە دوی تریش قەرد دەکەین غار دەدەین هەڵ دەین خۆمان لە دەستی ڕزگار دەکەین ولله المثل الأعلى هدي أجر خوالي ما انتو ربو چه وهردي چه وهردي تناما بخوا آخر نار يمبراكم أو أرحم الراحمين هر بخوش الرئيما اللو دابني سنك بخشم دومي هربان